گەنجێک هەر لەم زمانی خۆما خەو ئەبینێ بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، من لای تۆ چۆنم؟ ئەفەرمێ تۆ لەسەر هەردوو چاوەکانی. ئەڵێ دەستم کرد بە گریان لە خەوەکەوت، ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، کەی من حرمەتی ئەوم هەیە؟ وتی نا، تۆ چاوت پاراستووە، مادام چاوت پاراستووە شوێنی تۆ ئێرەیە. تخوا ئەبێ ئێمە قەدرمان لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چەنێ؟ تخوا ئەگەر ئەو پێمان بڵێ ئەی گەنج تۆ چاوەکان لە چیان سەرف کرد، چۆنە دەستەبەر کرد؟ ئادەی ئەم چاوانە لە ژوور ڕۆژانە چەند نەزەرت پێ ئەکرد، چەند جار حەرامت پێ ئەبینی، چەندێک ئەم دڵە پاک و بێگەردە ڕقی لە مسلمان تێکەوتبوو، چەندێک ئازاری دایک و باوکت دابوو، چەندێک نوێژە بە جەماعەت چوو، چەندێک سیلەی ڕەحمت پسان، چەندێک تەلاقی زۆرت خوارد، چەندێ حەقی میراتیت بەسەرەوە بوو، چەندێ لە ڕیبایە تێکەڵ بووی، چەندێ جاسوسیت گرت، چەندێ گوناهت کرد، چەندێ بە ئاشکرا گوناهت کرد، ئەی چەندێ بە پەنهان.